امي اوتان في بلين هندي كسن رجبين بعام بهواب لو هيز السياسي انا بهواب للجزراني كردستان بلان اميت دلتان خوش كمو وبراسي في تان بلين كام سال چنجار دوباره من كردوتو كردستان لبردم گورانكاري گوردايا کس تصور نکه ام ولاته ایمه هلم ناخوشی ابمینه تو کس تصور نکه ام ولاته ایمه که حتی چند ساله کتر بم گزران خرافیه داتیه پرده کس وان نزانه ولاته ایمه هلم ناخوشی ادمینه تو گزرانی خلقی ادم خرافیه دمینه تو من دلنیا تان دکمو همو تان دلنیا دکمو که ام سال دکین سالی گرانکاری گورو بپشتیوانی ایو بپشتیوانی خوای گوره ام سال دکین او سالی که همو من دمه بو چاوره بوی یک تکام لعزیزان من هی لانگران و اندامانی نوینو حتی لو هاولات یعنی که هاو سوزن لگل مانا تکام لیتان هی هیچ کاتی جنیو به جنیو ولام مدنو تکام لیتان هی هیچ کاتی که دو ناشرین نکانی اوان خوان خواسته به که دو ناشرین ولام مدنو سه کی زور زور باو هیا کدالت کدالت رقبه رق لناو ناتشه رقبه خوش ویستی لناو گتشه اوی که رقی لیتانه ایو خوش هم بیه بوی او رقه نهیلن اوی که جنیو تان پیده دا ایو خوش هم بیه تاریکی به تاریکی لناو ناتشه تاریکی با او گلوپا لناو دتشه که پیسته ایو دای بگرسینن تاریکی بروناکی لناو دتشه نک به تاریکی بوید کام وایا اگر هزو لانکانی تریش هندی جار سه کی غلطی انکر برام برتن زور زرد اگر تو رش انکردن اواب ما ولامیم بدن و آمی ام پیشام بدن بله ام پلان معنی با 15 سالی ولاته که من جنیویش با ایو بجه دیلیم پلان با ایم و کار با ایم جنیو دان و تشهیر کردن و تومت بخشین و با ایو او تان لبید نچه که هچی ولاتی پیشکوتی دنیایا بخلکی مزن گوراوه بۆیە من دڵنیام ئەم وڵاتی ئێمە بە خەڵکە مەزنەکەی خۆمان دەگۆڕێ و بە ئێوە دەگۆڕێ ئەبێ ئێوە جیاواز بیر بکەنەوە ئەبێ ئێوە چەند هەنگاوێ لە پێش قسە و قسەڵۆکەکان و قسەباوەکانەوە بن ئەبێ ئێوە خەونی ئەوەتان هەبێ ئەم وڵاتە بگۆڕین کەس پێی وانەبێ ئەم وڵاتی ئێمە دواکەوتووە کەس پێی وانەبێ ئەم وڵاتی ئێمە ڕۆژە لە ڕۆژان پێش ناکەوێ کەس پێی وانەبێ ئەم وڵاتی ئێمە ناگاتە ئەو ئاستی ئەو وڵاتە پێشکەوتووانەی کە ئێستا هەندێکمان خەوی پێوە بینن نەخێر ئێمە لەوان سەروەتمان زیاتر هەیە خەڵکی باشمان هەیە خەڵکی بەڕەوشت و خاوەن مەبدەمان هەیە خەڵکانێکمان هەیە کە ماوەیەکی زۆرە لە گرپانی خۆیان شەو و ڕۆژ کار دەکەن بەس خەونی گۆڕانکاریان هەیە لە وڵاتە بۆیە دڵنیا بن ڕۆژێ لە ڕۆژان ئەم وڵاتەی ئێمە دەگاتە ئەو ئاستەی کە دەمانەوێ بەڵام بە مەرجی ئێوە باوەڕتان بە خۆتان هەبێ باوەڕتان بۆ هەبێ کە ئێوە گۆڕانکاریەکەن کەس وانەزانێ لە کەوکەبێکی ترەوە خەڵکمان بۆ دابەزێت و لە وڵاتیا گۆڕانکاریەکەن ئەگەر ئێوە باوەڕتان بە خۆتان نەبێ باوەڕتان بە میلەتی خۆتان نەبێ هەموومان باوەڕمان بە خۆمان نەبێ ئەوان ناگەینە ئامان بەڵام من دڵنیام دڵنیام لە تاقە و وزەی ئێوە دڵنیام لە ئاستی هاوڵاتیانمان دڵنیام لە لێهاتووی خەڵکەکانمان بۆیە دڵنیام ئەم ساڵ دەکەینە ساڵی گۆڕانکاری